بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لە بێوارەتان باش بێت بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و هەینیەکی ئارامتان بەڕێ کردبێت و لە ئێستا بینەری پرۆگرامی سێوی سەوز بن پرۆگرامی ئەم ئێوارەیەمان زۆر تایبەتە باس لە یەکێک لەو بابەتە هەرە گرنگانە ئەکەین کە ماوەی ساڵانێکی زۆرە خەڵکانێکی زۆر بەکاری هێنن بە تایبەت بۆ ئەوەی کە تەندروستێکی باشیان هەبێت و هەروە کێشی خۆشیان پێ داببەزێنن ئەویش بابەتی کیتۆیە با بزانین شێوازە ڕاستەکە چۆنە و بەشێک لەو خواردنانەی کە لە ئێستایا لە نێو شوێنە گشتیەکانە هەن یاخود لەلایەن خەڵکانێکی پسپۆڕەوە دروستەکرێن با بزانین ئێمە چۆن بتوانین بەکاریان بێنین و هەروە چێژ لە خواردنەکانیش وەرگرین و بتوانین کیتۆیەکی باش بکەین و جەستەی خۆشمان هەم تەندروست بێ و کێشمان داببەزێنین دیارە ئەمڕۆ یەکێک لە شێفە دیارەکان کەویش زۆر بەڕێز کاک عەلی محەممەدە کۆمەڵێک خواردنی تایبەت بە کیتۆمان بۆ دروستەکە شێف بەخێر بێی سڵاو زۆر لێبێ سپاس دەروون خانم کاتەوە باش زۆر سپاس بۆ تۆ بەڕێزی بێگومان چاوم پاش خێر کەمێکی تر یینە لای بەڕێزت زۆر و باشە گفتوگۆکەین لەسەر خواردنەکان و بزانم ئەو خواردنانەی کە من هەمیشە حەزم پێیەتی بۆ ئەوەی کە تۆزێک کێشمی پێ دابەزێنم چۆنە و زۆر باشە ئێستاش ئەچینە لای یەکێک لە خاتوونە هەرە دیارەکان کە کۆمەڵێک بڵێین زانیاری تایبەت و بڵێین گرنگمان ئەیاتێ لەسەر ئەم بابەتە ئەویش زۆر بەڕێز خاتوو جوان محەمەد عەبدوڵایە کە بەڕێزیان شارەزان لە بواری خواردنی کیتۆیە و داوا لە خاتوو جوان ئەکەم فەرمووتە ناو ستۆدیۆ خاتوو جوان گیان زۆر بەخێر بێی. زۆر سپاس سڵاو لێ ئەکەم بێ گیانەکەم زۆر باشی سپاس سڵاو لە سەرچاوەکانم جەنابیشت فەرموو زۆر سپاس زۆر بە بەخێر قوربان بێی زۆر تۆ مەمنون چۆنی سپاس تەندروستی الحمدللە چۆنە لە خوا بەزیابێ خواردنی کیتۆ الحمدللە خۆی هەرە بێ تەندروستی باش بێ تەبعەن تەبعەن وایە زۆر سپاسی زۆر کەناڵی سپاس بۆ کوردسات تۆ ئەکەم بۆم دەرفەتە بۆ ئێمەیان ڕەخسانوە کە بتوانین کەمێک لە ماندووبوونەکانی خۆمان بۆ هاوڵاتیان باس کەین و ئیسفادەکانیشیان بۆ باس کەین ان شاء اللە. زۆر بەخێر بێی ئینجا زۆر پێم سپاس. بڵێ خۆت بە کیتۆ کێشی خۆتت دابەزاند؟ بەڵێ بەڵێ. چۆن بوو بیرۆکەکە سەرەتا؟ وەڵا بیرۆکەکە من زۆر زۆر نەخۆش بووم هەر ئەکە یانی زۆر عیلاج و شتم بەکار هێنا ئیسفادەی نەبوو ئیتر بیرم لە خواردنی گیایی ئەکردەوە ئەیان و زەنجەبیل زۆر باشە زەیتی زەیتون زۆر باشە ئەمانە باشە ئیتر گوێم لە زۆر بەرنامە ئەگرت هی دەرەوە هی عەرەبی هی ناوخۆ خواردن گۆڕین چەند تەئسیری هەیە لەسەر سیحەتی ئینسان بەڕاستی تر وردە وردە دەستم پێ کرد لە خوا بەزیابێ زۆر زۆر ئیسفادەم لێ کرد بەس بە خواردن گۆڕین بڕواکەی لای دکتۆرم یانی لە سەیا بڵێم 50 کەم کردەوە هەمووی بۆ ماوەی شەش حەو مانگ وام لێهات لە خوا بەزیابێ کەسێکی تر بووم سی کیلۆ لە وەزنی خۆم دابەزان ماشەڵا سی سی کیلۆم کیلۆ دابەزان بە ماوەی هەشت مانگ باشە ئینجا با بەڵێ پرسیارە گرنگەکە بکەم بەڵێ ئەویش کێ ئەتوانێ کیتۆ بکات و کیتۆیەکی دروست بەڵێ. و کیتۆیەکی تەندروست کە بەڵێ. دواتر گرفتی قژ و پێست و کۆمەڵێک بابەتی تر بۆ تەواو ئێمە دروست نەکا تەواو. چۆن دەست پێ بکەین؟ زەین چۆنە بە تەجروبەی من کە من تەجروبەی پێنج ساڵم لەگەڵ کیتۆ هەیە و خەڵکیشم زۆر زۆر بینیوە کەسی نزیکی خۆشم خستۆتە سەر کیتۆ بە تەجروبەی خۆم باشە. بەعزی ئەساسیات لە لە کیتۆیا هەیە ئەبێ ئینسان یانی هەچ کەسێ بیەوێ کیتۆ بکا ئەو ئەساسیاتانە لەبەر چاو بگرێ یەکەم شت وەرزشە هەموو کەسێک هەر لە هەچ نەخۆشیەکی هەبێ هەچ شتێکی هەبێ ئەو ئەساسیاتانەی کیتۆ بکا ئەتوانێ کیتۆ بکا مەگەر یەکێ غودەی تەمەڵی هەبێ ئەویش دانابەزێ ئەگینا سیحەتی زۆر بەرەو باشی ئەڕوا بۆ نمونە یەکێ لە ئەساسیاتەکان ئەوەیە ئەبێ تۆ وەرزش کەیت لەگەڵ کیتۆ دەستت پێکرد ئەبێ وەرزش کەی چونکە تۆ چەوریەکی باش ئەخۆیت ئەبێ ئەو چەوریە سەرف کەیت جسم بۆ جسم ئەگۆڕێ ئێستا لەوەیە جسمی من ئەو چەوریە سەرف کا کە ئیخۆم ئەو گۆشتە سەرف کا یەکێکی کە نەتوانێ سەرفی کا بە وەرزشەکە یارمەتی ئەیا ئەو چەوریە لە جسمیا نامێنێ دووهەم شت ڕۆژی زانستی یانی موستەحیلە تۆ خواردنێکی چەور ئەخۆی خواردنێکی پڕ پرۆتین ئەخۆی بچی هەر سێ ژەمەکە بخۆیت ناکرێ شتی وا ناکرێ هەر تۆ خۆت بە بیرۆکەی خۆت بیری لێکەرەوە تۆ سێ ژەم خواردنی چەور بەی بە جسمت مەسافەیەکی بۆ دانەنێیت کە سەرفی کا زەرەرت لێیە تەبعەن ئەبێ ڕۆژوی زانستی لەگەڵ بکەی ئەمە ئەساسیاتێکی تر سێهەمیان من بەلامەوە زۆر زۆر موهیمە ئەوەی کیتۆ ئەکا موستەحیلە ئەبێ سرکەی سێو بخوا سرکەی سێو چۆن بخوا بەیانیان پێش ئەوەی کە هیچ شتێک بخوا پەرداخێ ئاوی شلەتێنی کەم بێنێ کەم شلەتێن بێ سرکەی سێوی تێکا یەک تۆز لیمۆی تێکا کەمێ خوێی هیمالایا ئەوە ئەبێ بیخوات لەبەرئەوی ئەوە ئەوە نەخوا سەری بە گێژایە ئەوە نەخوا جەوی تێک ئەچێ ئەنجا ئەوە ئەچێتە بری زوربەی ڤیتامینەکان کە لە جسما نەقسە بێ چیش ئەکات وا لە ئینسان ئەکات ئەو کەسانە زوربەی کە کیتۆکا موشکیلەی ڕیخۆڵەیان هەیە ئەم وا ئەکات ئەو موشکیلەیان بۆ چاک ئەکات دوای ئەوە گورچیلە پا ئەکاتەوە سرکەی سێو نایەڵێ ئەو پرۆتینانە بنیشێ لە گورچیلەیە نایەڵێ چەوری بنیشێ لە جگەرە. زۆر زۆر موهیمە ئەو کە کەسەی ئەوە سەیری ئەکات. کە سەیری ئەم بابەتانە کەم ئەم با بڵێین بابەتانەی ئێستا کە لەوچ زۆرێک لە بەڵێ. بینەرەکانمان بڵێن ئەمانە هەمووی بابەتی گەنم و جۆن. گەنم و جۆیە بەڵێ زۆر ئینجا کەس ئەو پرسیارە بەشێک لە ئەکا کە یەت. هاوکارانم کە سەیریان کرد خاتوو جان وتیان ئێستا گەر ماست و چای لێ بدەیت. بالفعل وایە نە تامی خۆشە زۆر بەس ئەوە بخۆ خۆشە لەگەڵ ماست وەنیە؟ و چای هیچت ناوێ. بەڕاستی بە داوای لێبوردنەوە بۆ بینەرەکانمان هەر بۆنی بۆ لای من زۆر زۆر یەت زۆر زۆر بە خۆشە. جدی من ناڵێم خۆمە هی خۆمانە زۆر تامیشی خۆشە. بێگومان ئینجا ئەمەوێ پرسیاری ئەوە بکەم ئەو بەڵێ. کەسانەی کە keto کەن دیار هەر کەسێکیش کە ئەیەوێت کێشی دابەزێنێ بەڵێ. یەکەم شت کەسانی ئاسایی بێت پزیشکی بەڕێز بێت ئەو کەسانە بن کە شارەزان لە بوارەکە ئەڵێن بەڵێ. نان و برنج تەرک کە. تەبعەن. کەسانێکی زۆریش هەیە خاتوو جوان ناتوانێ ناتوانن وەنیە ناتوانێ. باشە چۆن ڕێنماییان بکەین و ئەم بەڵێ. بابەتانەی کە ئێستا لەبەردەستی ئێمەیان چین و بەڵێ. چۆن ئەتوانن ئێمە بیخۆین چێژیشیان لێ وەرگرین هەر بەڵێ. تامی سەمون و هەر کولێرەکەی ئەوەیە بەدیلە خۆشمانەیات و بەڵام بەدیلە و بەدیلە من کێشمان ئەڵێم من دابەزێنین. ئەڵێم ئەو کەسانەی کە یانی ئەیانەوێ ڕجیم بکەن باشترین ڕجیم کە من یانی زۆرم ڕجیم کردووە باشترین ڕجیم کە بتوانی لەسەری بمێنیتەوە لەسەری بمێنیتەوە keto یە بۆ keto یە. لە هیچ شتێ مەحروم نیت یانی تۆ کام خواردنەی چەور و خۆشە ئەیخۆیت کام خواردنەی بەسوودە ئەیخۆیت کام ڕۆنەی باشە ئەیخۆی بۆ نمونە یەکێ لەمانە ئەمە هەمووی هەر یەکە و لە چەرەسێک دروست کراوە کە تۆ جسمت پێویستی پێیەتی هەم پێویستی جسمیشت کامل ئەکا پڕەکاتەوە ڕاستە. هەمیش تێری یانی تێریکی باشت پێ ئەیا برسیت نابێ یانی ئەمانە. توای پێمان بڵێ ئەمانە لە چی دروست کراون خاتوو جوان؟ ئەمە سلیۆمە لەگەڵ هەموو چەرەسەکان تۆستێکی نەرم و شلە دروستمان کردووە زۆر نەرم و خۆشە ئەتوانی لەگەڵ کەرەیا ئەیخۆی لەگەڵ پەنیر لەگەڵ مرەبای شل کە بە شێوەیەکی تەندروست دروست کرابێ ئەوەیان کەتانی زەردە بە کەتانی زەرد کەتانی دروستمان زەرد کردووە بەڵێ باشە. کەتانی زەرد کە پێویستە هەموو کەسێک کەتان بخوا. بەڕاستی ئەمەیان لە بادەم دروست کراوە بادەم و پەنیری مۆزەرێلا لەگەڵ هێلکەیە ئەوە تۆ بەیانی ئەتوانی یەک چا بێنی یا قاوەی لەگەڵی بیخۆی هەموو پێویستیەکانی جەنابتی تیایە ئیتر برسیت قەڵەویش نابێ نابی. قەڵەویش نابیت باشە ئەوەیان ئەمەیان لە چیە؟ کونجی دروست کراوە کونجی. ئەوە لە ئاردی کونجی ئەم ڕەشە زۆر سەرنجی ئەوە ڕاکێشا. لە هەموو سەمونەکانمان خۆشترە لە گوێز دروست کراوە کە ئەیخۆی تامێک تیاتێ حەزەکەی بیخۆیتەوە ناڵێم ئەوە وەسفی ئەوەکەم هەموو باشە سەمونەکان بەجیا ئەوە بەجیا چەوریشە زۆر. بەڵێ ئەخە گوێزە گوێزە بەڵێ ئا. ئەوە لە گوێز دروست کراوە ئەمەیان چیە؟ ئەوەیان لە مادەیەک کە ناوی سلیۆمە خەڵک زۆر ئاشنا سلیۆم نیە بە سلیۆم بەڕاستی لە باشە. وڵاتی ئێمە چونکە عەرەب زۆر بەکاری ئەهێنێ و مادەیەکە ئەلیافە ئەلیافە ئەمە. دکتۆرە گیایەکان ئەینوسن بۆ ئەو کەسانەی کە بەکتریای ڕیخۆڵەیان کەمە یا ڕیخۆڵەیان هەزمی زەعیفە ئەوە ئەلیافێکی زۆرە ئێمە هێناومانە کردومانە بە سەمون هەم ئیسفادەیەکی باش وەرگە هەمیش تێریش دەکا. ئەم نانەش. ئەوە نانە ئێمە ئەو کەسانەی کە شەکرەیان هەیە بۆ شەکرە ئەمانە بەکارێنین زۆر نەسیحەتیان ئەکەین لەو نانە بخۆن بۆچی ئەوە نانێکە تۆوی شیای تیایە ئەو ویستم کەسانەی پرسیاری تۆ بەڵێ کە ئەوە بکەم. تۆوی شیای تیایە دایمە ئەو کەسانەی کە شەکرەیان هەیە ماسولکەیان لاواز ئەبێ دەماریان لاواز ئەبێ ڕۆشتنیان تۆزێک بەتی ئەبێ ئەوە پرۆتینێک و مادەیەکی زۆر زۆر چاکی تیایە کە بۆ ئەو کەسانە جێگرەوەی multivitamin ە زۆر بەڕاستی. باشە کەواتە لەسەر وتەی خاتوو جوان ئێستا ئەتوانن چێژ لەم سەموون و نان و کولێرانە بەڵێ. وەربگرن هەر وەکو سەموون و نانی ئاساییە بەڵێ وەنیە بەڵێ. بەڵام لەگەڵ ئەوەشا ئەتوانن کە کێشی خۆشیانی پێ دابەزێنن. من ملاحەزەیەکم عەفو لەسەر فەرموو. ئەمانە هەیە ئەو کەسەی کە کێشێکی زۆری هەیە ئەیەوێ کێش دابەزێنێ با لە یەکەمەوە لەمە نەخوا من کە یەکێ یەتە دەست پێ نەکا دوکانی لەمەوە ئێمە باشە. کە یەکێ یەتە دوکانی ئێمە ئەڵێ کێشێکی زۆرم هەیە و ئەمەوێ دابەزم ئەڵێم جارێ مانگی یەکەم ئەمانە مەخۆ ئەمانە خواردیشە هەفتەی جارێ دوان لێی بخۆی بۆی بە سەریعی کێشت دابەزێ باشە. هی واش یەت ئەڵێ ئەمەوێ محافەزە لە جسمم کەم ئەڵێم هەمووی بخۆ هەر ڕۆژی سێ جاریش خۆ کێشەت نییە کێشەت نییە. کێشەت نییە ئەو موشکیلەت نییە. کەسانەی کە بۆ نمونە ئەیانەوێت کێشیان جێگیر بێت هەر کێشیان وەکو جێگیر خۆی بێ بێ بیخۆن ئێست بیخۆن هیچ کێشەی نییە. موشکیلەیەکیان نییە باشە. توانن سێ ژەمە بیخۆن کێشەیان بۆ دروست ئەو ناکا. کەسانەی کە کێشیان زۆرە زیاتر ئێوە چیان پێ ئەڵێن؟ ئەوە من ئەوە ناڵێم مانگی یەکەم ئەتوانن ئەمانە کەمتر بخۆن خواردیشیان باشە. هەفتەی جارێ دوان بیخۆن نەچن هی وایە ئێستا یەتە لای ماڵە وەڵا کیسە نانم بردووە میم خواردووە کێشم کەم دابەزیوە ئێ بابە ئەمە کێشت ئەوەستێنێ لە یەکەمەوە ئەمە تۆ باشە. ئەتوانی لە یەکەمی کە قەڵەویت زۆر ئەتەوێ زوو دابەزی سەوزەواتەکان زۆر بخۆ گۆشتەکان زۆر بخۆ ئێستا چینە سەر ئەو بەڵێ بابەتەش. بەڵام ئەمانە کەمێک دەستی لێ بگرەرەوە تا دائەبەزی کە ئەگەیتە کێشەکەی تر بە ئیسراحەت دابەزیت. موشکیلەت نیە بڵێی با من لە مانگا دوو کیلۆ دابەزم ئەمانە بخۆ دائەبەزی زۆر بە ئاسانی و هیچ موشکیلەت بۆ دروست ناکا. زۆر باشە تا ئێرە لەگەڵ خاتوو جوانە باسمان لە بەشێک لەو پێکهاتانە کرد کە ژەمی سەرەکین و ئەتوانن لە ڕێگەی keto بەکاری بێنین هەم تاموچێژی نان و سەموون و کولێرەی ئاسایی ئەیات. بەڵام وەکو خاتوو جوان وتی بۆ کەسانی کە یانەوێ زۆر بە خێرایی کێشیان دابەزێنن سەرەتا ئەم بابەتانە نەخۆن کەمتر بەڵکو مەگەر زۆر حەزیان لێی بێ زۆر حەز زۆر کەن باشە. نان بخۆن بێ تاقەتی نان بن قەیچێکە ئەتوانن بیخۆن. دیارە بابەتی سەوزە و میوەکانیش بابەتێکی گرنگە دواتر چینە لای شێف عەلی بزانین چیمان بۆ ئاماداکە لەگەڵ خاتوو جوانە بەڵام ئێستا پێکەوە وچانێک وەرەگرین و دواتر بەردەوامین لەگەڵتانە فەرموون. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ خاتوو جوانە هاتینە لای شێف عەلی کە خۆی پسپۆرە لە دروستکردنی خواردنی کیتۆیە شێف سڵاو لێبێ سڵاو لە تۆش خاتوو دەروون جوان خان گیان بەخێر دووبارە بێیت. سڵاو زۆر لێبێ سپاس سپاس بۆ تۆ مەمنون سپاس. ئینجا بێگومانم کە کاک عەلی خواردنی خۆشە. خواردن خواردنی خۆشە بەڵێ و بەڵێ. شارەزاشە لەم بوارە بەڵێ بەڵێ. چۆنە پێکەوە کارەکەن؟ وەڵا کەسێکی ماشەڵا وریایە و زوو شت وەرەگرێ باشە. ئێمەش کەسی وامان پێویستە. باشە کاک عەلی ئەمەوێ پرسیاری ئەو بکەم فەرموو. چۆن بوو دەست کرد بە دروست کردنی خواردنی کیتۆ وەڵای خۆت حەزت پێ سەرەتا بوو خۆم یان؟ خولیام بوو یانی خواردنی تەندروستم زۆر زۆر حەز لێ بوو ئەم خۆشم باشە. وەکو خۆم زۆر زۆر گرنگیم بە هەر خواردنی پێش ئەوەی تەندروست کە ئەیا خواردنیش دروست زۆر کا زۆر گرنگیم بە کا هەر وەرزش خۆی باش ئەیا بوو. یانی شتێک بە توام بڵێم لە سەرەتاوە خولیایەک بوو باشە هەم کیتۆ خۆت خواردنیش کردووتە یان خواردن نا؟ ئامادەکردنیش خولیای خۆم بوو هەر هیوایەتێک بوو خۆت هەمبوو. کیتۆت کردووە یان نەتکردووە؟ خۆم کیتۆم نەکردوە لەبەرئەوەی پێویستم پێی نیە. هەر تەندروست باش بی زۆر ئیشەڵا سوپاس مەمنون. خاتوو جوان گیان ئینجا ئەوەی کە لێرە زۆر زۆر بڵێین سەرنجی منی ڕاکێشا بەڵێ. ئەم پاقلاوە و کێکە بوو بەڕاستی بەڵێ. یەکێکن لەو هۆکاری قەڵەوی بێگومان لە هەر شوێنێک بێت یەکسەر ئەڵێن بەڵێ نەیخۆی بەڵێ نەچی بەلایە بەڵێ وایە. بەڵام ئێمە ئەمڕۆ لە نێو ستۆدیۆی سێوی سەوزا دامان ناوە و لە بڵێین لەم چێشتخانەیە دامان ناوە کە ئەڵێین هۆکارن بۆ ئەوەی کە کێش دابەزێنێ. کێش دابەزانن نا بەس قەڵەوت ناکا قەڵەویشت بە هیچ ناکا. نایە قەڵەوت ناکا و ئیسفادەیەکی باشی بە عەکسی شیرینی ترەوە ئەم شیرینیانە بە موادێک دروست کراوە ئیسفادە بە جسمت دەگەیەنێ وەک زەرەرت لێ با خوا نەکردە باشە. هەرچەنێک نەخۆشی شەکرە بیخوا هەرچەنێک قەڵەو بیخوا هیچ کێشی زیا ناکا هیچ کێشەی بۆ دروست ناکا بگرە ئیسفادە بە جسمێ گەیەنێ الحمدللە تا ئێستاش زۆر زۆر لە دکتۆرە چونکە زۆر بەڕێزەکان جار کە خۆیان سەیری ئەمانە کەین سەڵێن بەڵێ کاربۆهیدرەیتە بەڵێ وانیە؟ ئەوەی کە ڕجیمیش ناتوانێ بکا ئەڵێ من نابێ شیرینی نەخۆم چۆن ئەتوانم شیرینی نەخۆم چۆن توانم پاقلاوە نەخۆم ئێستا ئێمە ئەتوانین ڕجیمیش کەین و پاقلاوەش بخۆین و هەموو کێکیش شتێکیش بخۆین بخۆین بەڵێ کێکیش زۆر بخۆین. باشە ئینجا کاک عەلی پێمان بڵێ ئەمڕۆ چیمان بۆ ئامادە ئەکەی؟ بۆ ئەمڕۆ فاهیتای مریشک ئامادە ئەکەین باشە. لەگەڵ سوپی قارچک و مریشکە باشە. زەڵاتەیەکی زۆر زۆر تایبەتی کیتۆ خواردنەوەیەکش بۆ دوای نان خواردن. زۆر باشە ئینجا لە فاهیتاکەوە با دەست پێ بکەم ئێستا فاهیتاکە زۆر دروست باشە ئەکەی وانیە؟ فاهیتاکە پێکهاتەکانمان پێ بڵێ و چۆن ئێمە لە ماڵەوە ئامادەی کەین بێ ئەوەی کە زۆر کێشمان باشە. زیا کا ئەمڕۆ هەر پرسیارەکانم ئەوەیە بێ ئەوەی کێشمان زیا بەڵێ کا بەڵێ بەڵێ نا نا بەڵێ خۆی کێشمان زیا وایە ناکا خۆی وایە ئەمانە خۆی کەرەسەکانی وایە. ڕاستە. کەرەسەکانی کەرەستەی ئاساییە لە هەموو ماڵێکا دەست ئەکەوێ باشە. پێکهاتەکانی سنگی مریشکە سەوزەواتەکانە ئێمە بیبەر بەکارئەهێنین باشە. پیازیش ئەتوانی کەمێک بەکار بهێنیت ئەویش نابێت زۆر بەکار بێنیت خوێ و ئاڵەتی ڕەش و کەمێک لیمۆم بەکار هێناوە لە بۆی تامی مریشکەکە خۆشتر کە چونکە لیمۆش شەکری تیایە ئێمەش ئەبێ بە ڕێژەیەکی کەمتر لیمۆکە بەکار بهێنین لە keto یا تۆ لیمۆکە بەکارێنی بە slice ئەبێ بەکاری بێنی زۆر تا باشە. سێ قاش ئاساییە. تا سێ قاش بەڵێ لەوە ئاساییە زیاتر نابێ بەکار بێنی. ئینجا ئەگەر کاک عەلی ئەم چاوەیان بەکار بێنی باشتر نییە بۆ ئەوەی کە ئەمەیان؟ بینەرانیشمان بیبینێت بەڵێ زۆر باشە بۆ سوپاست دەکەم ئەگەر فاهیتاکە بۆ بخەمەوێ؟ فاهیتاکە ئەرەوەڵا گەر زۆر بیهێنی باش. سەرە بۆی بینەرانمان بیبینن ئینجا پێم بڵێ بابەتە گرنگەکە خۆی لەم خواردنانەیە ڕۆنەکەیە وانیە زەیتەکەیە ئینجا خاتوو جوان ئەمەوێت تۆ وەڵامی ئەوەم بەیتەوە بزانین ئەو خواردنانەی کە ئێوە دروستی ئەکەن و شێف عەلیش بێگومان خۆی شێفە و لە بوارەکە زیاتر شارەزایە زیاتر چ ڕۆنێک بەکارێنن ئەو ڕۆنە حەیوانیەیە کە ئێمە زۆر جار ئەیبیستین لێرە و لەوێ یاخود بابەتی تریش هەیە لای ئێوە بەکارێنرێ دەست خۆش شێف گیان. وەجبێک ڕۆنی باشمان هەیە بۆ نمونە یەک نوع ڕۆن نیە ڕۆنی دوک بەکارێنین ڕۆنی کەرە بەکار ئەهێنین ڕۆنی زەیتی زەیتون کە ئەوەی کە بۆ سورکردنەوە ئەبێ ڕۆنی گوێزی هندی ڕۆنی کەرە ئەمانە بەکارەیەنین باشە. ئەوانە هیچی زیان بەخش نیە بەڵام لەسەر خواستی کەسەکە ئێستا بۆ نمونە هی وایە تەلەفون ئەکا ئەڵێ من حەزم لە دوگ نیە ئێ قەی چێکە با زەیتی زەیتون بێ با ڕۆنی کەرە بێ یانی ئەو ڕۆنانە هەمووی کامیان زۆر باشە. کامیان خێراتر بۆ ئەو کەسانەی کە کێشیان زۆرە بەڵێ. و ئەیانەوێت هەمیشە خواردنی بۆ بڵێین تام خۆش بخۆن؟ هەمووی ئەو ڕۆنانە کە باسمان کرد زایدن لەگەڵ فایتایە فایتا باشترین خواردنە کە بۆ کێش دابەزانن ئەبێ بۆ باشە. ئەوەی کە کاربۆیدراتێکی. زەیتێکی زۆر کەمی تیایە ئەنواع سەوزەکانی تیایە ئەوە تۆ لەگەڵ زەڵاتەیەک ئەیخۆی یا لەگەڵ شەربەتێکی سەوزە ئەیخۆی کێشت دائەبەزێنێ ئەگەر تۆ ئەوانە ئەوانە بەبێ داینی نان ئەوە بێگومان. بەڵێ بێ نان تەبعەن بێ نان ئەیخۆی ئەگەر پارچەیەک نانیشی لەگەڵ بخۆی ئەو کێشەیە دروست ناکات چونکە تۆ ئەو نان و شتانەی ئێمە لە چەرەسات دروست کراوە ئەتوانی چ کەمێ چەرەسات بخۆی بە ڕۆژە ڕجیمێک بکەی ئەتوانی چەرەسات بخۆی لەبەر ئەوە گەر پارچەیە نانیشی لەگەڵ بخۆی کێشە دروست ناکا بەڵام ئەمە باشترین خواردنە بۆ کێش دابەزانن بەڕاستی. باشە شێف ئەتوانین ئەم فاهیتایە خۆمان لە ماڵەوە ئامادەی کەین هەر بەو شێوەی کە تۆ وتت باشە ڕۆنە. کە زۆر زۆر گرنگە focus بخەینە سەری ڕۆنەکەیە. ڕۆنەکەیە وەنیە؟ تەنها ڕۆنەکەیە. تۆ کامیان زۆرتر بەکارئەیەنی وەکو خۆت چ لە جۆرە ڕۆنێک؟ ڕۆنەکانە ئێمە زیاتر ڕۆنی حەیوانی بەکارئەهێنین. ڕۆنی بەڵێ حەیوانی وەکو جوانە بەکارئەیەنن. خانیش ئاماژەی بە ڕۆنەکەیە. ڕۆنە حەیوانیەکە زۆر باشە. ڕاستە بەڵێ زۆر خۆمان باشە. ئەو ڕۆنە کەر ئەینێنین دووگێنین ئەیکەین بە ڕۆن پاڵەوتەیەکەین و ئیتر هی وایە حەزەکا لەگەڵ زەیت بۆی بەکار بێنی بۆی کە بۆنەکەی کەمتر بێ یا حەزکا لەگەڵ کەرە بەکاری بێنی بەڵام ڕۆنی دووگ لەگەڵ کەرە وا باشە هەفتەی دووجار بەکار بێ زیاتر زەیتی زەیتون بەکار بێ باشترێکە زەیتی زەیتی زەیتونەکە بەکار زەیتونەکە بێنرێ. باشترێکە بۆ ئەوەی کە یانی تۆزێک ڕۆنێکی قورسە ڕۆنی دووگەکە ڕاستە کەمتر لە هەفتەیە جارێ وەکۆڵێ دوان نەبێ پێی بوێری. بەڵێ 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 زۆر لەبەری لەبەر باشە. چاویشت نەکەوێ زەیتونەکە باشترێکە. زۆر باشە کەواتە ئەمە بۆ خواردنی فەهیتاکە شێف بەڵێ. پێمان بڵێ چی ترمان بۆ ئامادە ئەکەی؟ ئێستا سوپەکەتان بۆ ئامادە ئەکەم بۆ باشە. سوپەکە پێویستمان بە سنگی مریشکە و ئەو لەگەڵ سنگی. بابەتی ئێستا تێو کرد چی بوو ئەوە؟ ئەوە بەس سنگی مریشکەکە سنگی بوو تێم کرد مریشکەکە بوو. دواتر کەمێک قارچکی بۆ ئیزافە ئەکەین باشە. و بڕۆکلیشی بۆ بەڵام بەکارئەیەنین. قارچک زۆر زۆر باشە لەبەرئەوەی کە پرۆتینێکی باشی تیایە قارچک. زۆر باشە ئینجا گەر پێکهاتەکانمان پێ بڵێی پێکهاتەکانی وەکو پێ سنگی ئاماژەم یا. مریشکەکەت لە چیا سوور کردەوە سوورت سنگی نەکردۆتەوە جارێ؟ مریشکەکە سەرەتا کەمێک لە تاوەکەیا ئەیمرێنی هەر تا ئەیمرێنی. تۆزێک ئەها ئەمرێ دواتر کە مرد کەمێک زەیتی زەیتونی بۆ ئیزافە ئەکەین زۆر دوای باشە. زەیتی زەیتونەکە کە تێمان کرد ئەنجا قارچک و سەوزەکەی بۆ ئیزافە ئەکەین باشە. ئێستا بەس بڕۆکلیم بۆ ئیزافە بەس کردوون سەرەتا. بڕۆکلی چی تری بۆ زیادەکەی؟ بڕۆکلیەکە پێم وابێ ئیتر کافیە کەمێک لەوانەشە هینی بۆ ئیزافە ئەشتوانی بکەم گێزەری بۆ گوێزەریش ئیزافە ئا. بکەم گوێزەریش بەڵێ. هەر بۆ کولەکەی ڕەنگەکەش تیا هەر هێستەکەم جوان سەوزەیەک بێ بێ وەنیە؟ هەتا بتوانی سەوزەوات بەکار بێنی ئەما تۆ قازانجتە هەتا ڕاستە. بتوانی بە پیشاو بێ بە سورکراو بێ بە سوپ بێ بیخۆی ئەمانە تۆ ئیسفادەی لێکەی. ئینجا بابەتێک لام پرسیار بوو ئەو خواردنانەی کە ئێمە بۆ keto بەکاری ئەهێنین زیاتر کامیان باشترە کوڵاو بێت سورۆ کراو بێت بەڵێ. برژاو بێت کامیان باشترە خاتوو جوان؟ ئەگەر ئەگەر بێت و بەپێی ڕۆنەکەت تەجروبەی خۆت بێگومان ئەم بەڵێ پرسیارە ئەکەم چونکە ئەگەر تۆ خۆت ماشەڵا 30 کیلۆ بەڵێ دابەزاندبێت بەڵێ ئەگەر زۆرە. بتوانی تۆ ڕۆنەکەت باش بێ ڕۆنە باشەکان بەکار بێنی سورکراوەکە باشترە چونکە زۆر سورکراوەکە. زۆر لەسەر ئاگر نایەڵیتەوە ڤیتامینی ناو گۆشتەکە و ئەوانە زۆر زۆر بڕوا ڕاستە. زیاتریش لە مەعیدەیا ئەمێنێتەوە کەمتر برسی دەکا کوڵاوەکە بەعزێ ڤیتامینی ئەڕواتە ئاوەکەوە و ئەوانە ڕۆنەکەی لەوە بڕوا بەس بە سورکراوەکە هەم ڕۆنەکەی ئەچێتەوە ناو خۆی هەمیش زۆر زۆر نامرێ لە مەعیدەش ڕاستە. زیاتر ئەمێنێتەوە بەرگە زیاتر ئەگرێ. زۆر باشە شێف خواردنەکەمان گەیشت بە کوێ؟ خواردنەکەمان وەڵا ئیترەوە فاهیتاکەوە فاهیتاکە وا نەماوە تەواو بێ. سوپەکەش ئیترەوە خەریکین. باشە سوپەکە چی تری بۆ زیاکەی سوپەکە ئینجا؟ کرێم تەبخەی بۆ ئیزافە کرێم ئەکەم. تەبخەکە بەڵێ. باشە کرێم تەبخەکەش هەر شێوازێکی جیاوازیان ئەوەی کە ئێمە لە. هەر ئاسایە لە هەموو مارکێتێکا دەست ئەکەوێ. باشە بەڵام توانی بۆ keto ئەبێ ئەمەشیان. بەڵێ بەڵێ لە زۆر سای زۆر حەفتای زۆر گونجاوە. چەوریە ئەوە. لە سای حەفتای بەڵێ چەوریە. لاکتۆزیشی زۆر کەمە شەکری کەمە. وەک شیر نییە ئەمە چەوریەکەی ویستم بۆیە زاڵە. پرسیاری ئەوەم ئا کرد نا نا بێگومان ئەوەش چەوریەکەی زاڵە تایبەتە بە keto. بەڵێ بەڵێ ڕێگە پێدراوە ئەوە. زۆر باشە خاتوو جوان بەپێی تەجروبەی خۆت بەڵێ. سەرەتا کە دەستت کرد بە keto خۆت لە کامەوە دەستت پێکرد بۆ نمونە ئەگەر تۆ ئێستا خاتوونێک کەسێک بینەری تۆ بێ و بیەوێت وەکو تۆ کێشی داببەزێنێ لە ژەمی بەیانیان و نیوەڕوان و ئێوارانە چۆن ئامۆژگاری بینەرەکان ئەکەی؟ ئەوەی کە یەکەم جاری بێ keto بکا من قەت نەسیحەتی ناکەم بڵێم لە هەفتەی یەکەم یەک ژەم بخۆ یا دوو ژەم بخۆ ئەڵێم خواردنەکان کە ڕێگە پێدراوە هەتا تێرە خۆی بیخۆ بۆ؟ لەبەر ئەوەی کە تا ڕایەت لەسەر ئەوەی کە نان و برنج و شتەکە نەخوا ئەبێ تێر لەمە بخوا تۆ ئەمەش بەمەش برسی کەی نابێ هەفتەیە دوانە خۆی ئیتر تەبیعەتی وای لێ چونکە خواردنە چەورەکان ئەخوا لە مەعیدەی زۆر ئەمێنێتەوە خۆی بە تەبیعەت بۆی ناخورێ بە تەبیعەت ئەو خواردنە چەورانە زیاتر لە مەعیدەیا ئەمێنتەوە وزەی زیاتر ئەوێ کەمتری بۆ ئەخورێ خۆی وای لێ ئەیکا بە ژەمێک من لە یەکەمەوە وای پێ ئەڵێم ئەڵێم لە یەکەمەوە ڕێگە پێدراوەکان چیە خۆی بیخۆ بەس هەتا ئەتوانی سەوزە با زەڵاتەکەت سەوز بێ. ئه ئەو پرسیارەکەم بوو ڕێگە پێدراوەکان کامانەن؟ ڕێگە پێدراوەکان ڕێگە پێدراوەکان هەموو گۆشتەکان ئەتوانی باشە. هەموو گۆشتەکان ئەتوانی بیخۆیت بەڵام نەوعێتی لێنانەکەشی ئەبێ لەبەرچاو بگری تەبعەن ئیتر برژاوە سورکراوە ئەبێ. تۆ ئێستا هیوایە ئەچێ گۆشت سوور ئەکاتەوە ڕبە هەناری پێوە ئەکا یا تۆزێ بڵێی سۆسی پێوە ئەکا ئەبێ بزانی ئەو شتە کە تی ئەکەیت یا ئەچێ بە بڵێی بۆ نمونە کەری نەباتی خراپترین کەرە کەرەی نەباتیە خراپترین ڕۆن کە ئەبێ ئەو شتەی کە تۆ بەکاری ئەهێنی سەیری پشتەکەی کەی بزانی زەیتی نەخیلی تیایە زەیتی نەباتی تیایە زەیتی زوڕەری تیایە ئەمانە نابێ تۆ بەکاری بێنی نابێ لەبەر بەکار ئەوەی کە بێنرێ. ئەوانە بۆ جسم خراپە ئیتر هەچۆنێک تۆ ئەیکوڵێنی هەچۆنێ سوری ئەکەیتەوە لە یەکەمی کیتۆوە بەس بۆت بخورێ بیخۆ دوایی خۆت ئیتر ئەچیتە سەر سیستەمەکە ڕایت ڕای لەگەڵ لەسەری. خواردنەکانە ئەزانی کامە خۆشە و تۆ حەزت لێیە. سیستەمەکە بە هیچ شێوەیەک باس لە سەوزە و میوەکان ناکات یاخود با ئەوانیش نا کۆمەڵێک بڵێ بابەتی بۆ تیایە نمونە کە ناخورێ. گۆشتەکان هەمووی ئەخۆیت گۆشتەکان هەمووی ئەخۆی هەرچی سەوزە و میوەیە تۆ ئەیخۆیت ماعەدا میوە نا عەفو میوەکان هیچی ناخۆی سەوزەکان ئەخۆیت لەگەڵ ئەو شتانەیا وەکو کولەکە وەکو باینجان وەکو تەماتە بە ڕێژەیەکی کەم بیبەری شیرین بە ڕێژەیەکی کەم باشە. بڵێی فاسۆلیای سەوز و پاقلەی سەوز ئەوانە بە ڕێژەیەکی کەم ئەی ئەتوانی کاهوو و هەمووی بڕۆکلی و. کاهوو ئەتوانی بیخۆی بڕۆکلی زۆر زۆر باشە لە کیتۆیا لە کیتۆیا. زۆر زۆر باشە قەرنابی. قەرنابی زۆر زۆر ڕەفیقی کیتۆیە زۆر زۆر باشە. باشە. کەوایە شتەکە ئازیزانی ئێمە ئەوەنە نا قورس قورس نییە نییە کە بەعەکسەوە بڵێین. تۆ هەرچی خواردنە خۆشەکان ئەیخۆی چی ناخۆی تۆ میوەکان ناخۆی میوەش بۆ دوو یەک دوو نوع ئەتوانی بخۆی بۆ نمونە ئەڤوکادۆ ئەتوانی لەبری میوە لیمۆی پێوەکەی خۆی پێوەکەی میوەیەکی زۆر خۆشە ڕاستە. هەفتەی دوو سێ جار ئەویش نابێ زۆر زۆر هی وایە چێ دوو سێ دانە قاشەکای خۆ ئەویش نابێ زۆر زۆر نابێ نا نا باشە. شلک ئەتوانی پێنج شەش دەنک بخۆی ئەویش نابێ ئینسرافی تیا بکەی گێلاس دوو دەنک سێ دەنک ئەتوانی زۆرت حەز لێ بوو بیخۆی میوەکانی کە هیچی نەخۆی باشە هیچی بڕوکلی نەخۆی. ئەمانەش جێگرەوەی میوەکانن بەڕاستی پاقلەمەنیەکان نابێ بخورێ چونکە بەڕاستی ئەوە کاربۆهیدراتی بەرزە کەسێک شیر. کە یەت بۆ لاتان ئەم زانیاریانەی پێ ئەیت خاتوو بەڵێ جوان من یان خۆم خۆت. لەوێ بم کە کەسێک یەتە ژوورەوە داوای شت ئەکا و سەیر شتەکە ئەڵێم جەنابت ئەم شتانە بۆچی ئەخۆی ئیتر بە پێی کەسەکە یەکی ئەڵێ حەساسیەتی گەنم و جۆمە پێی ئەڵێم چۆن چی بخوا و چی نەخوا چی نەخوا هەمووی موباحە بۆ ئەو کەسە باشە موشکیلەی بێگومان کێشی نیە. هەمووی لە تەجروبەی خۆتەوە بەڵێ وەنیە؟ بەڵێ تەجروبەی خۆم ئەوەی کە شەکرەیەتی بەڕاستی نۆعێکی کە ئێمە ئامۆژگاری ئەکەین چۆن بیخوا و چی بخوا و ئەمانە ئەوەی کە کیتۆ ئەکا نۆعێکی کە ئامۆژگاری کەین سەرەتای کیتۆ بێ نۆعێکی کەی پێڵێین زۆر باشە. کێ گەیشتبێتە کێشی خۆی نۆعێکی کە ئامۆژگاری دە ئەکەین. شتێکی جیاواز ئەبینم زۆر بەڵێ. جار هەیە ئەڵێن یەکێک لەو بابەتانەی کە هۆکارە لە تەواوی جیهانا بۆ قەڵەوی هەمبەرگرە بە بەڵێ. شێف ئێستا تۆ هەمبەرگرت داناوە نا نا هەمبەرگر ئێمە هەمبەرگر ئەمە زۆر تەندروستە. ئەمەیان چۆنە نا چۆن نا ئامادەو ئەمە کردووە؟ ئەمەی ئێمە بە هیچ نوعێک کێش بەرز کێش بەرز ناکاتەوە و ناکات. هەمبەرگرێکی خۆشیشە تەجروبەی کەیت بیخۆیت شتێکی خۆشیشە و کێشیشت زۆر بەرز باشە ناکاتەوە. شێف هەر ئاوا لە تاوەکەیا داتناوە یاخود. سەرەتا تاوەکەم بۆ گەرم کردووە باشە. دواتر کە کەمێک گەرمیەکەی وەرگرت کەمێک زەیتی زەیتونی بۆ زیاکەم. کەواتە زۆربەی کاتەکان ئەبینم کە شێف خواردنەکان جارێکە وەکو کوردەواری خۆمان ئەڵێ ئەیمرێنێ ئنجا دوایی زەیتەکەی تێکا. تەبعەن ئەمە بۆ لایەنی تام و چێژە. تام و چێژێکی خۆشتر ئەبەخشێ بە خۆشتری خواردنەکە ئەیبەخشێ. تەبعەن. لایەنی لە لایەنی کیتۆوە چۆنە؟ فەرق هەر ناکات؟ نەفسی شتە بۆ کیتۆ بێ کیتۆکەش. چەوری تیا بێت ئەم چەوری بەڵێ. تێ ئەکات دوایی چەوریەکەی دوایی تێ ئەکا چەوریەکەی بەڵێ تێ ئەکات. موهیم ئەوەیە تۆ ئەو خواردنانەی کە ئەیخۆی لە سایە 70 چەوری وەرگری. باشە ئەمەوێ پرسیاری ئەوە بکەم شێف کە هەمبەرگرەکە بڵێین ئامادە ئەکەی بەڵێ. سەمونەکەی چۆنە؟ ئێمە بۆ سەمونەکەی سەمونی سیلیۆم بەکارئێنین کە ئەمە لای خۆمان دروستی ئەکەین ئەم دیارە خاتوو سەمونە. جوان زۆر بەڵێ. وەسفیشی کرد. بەڵێ سەمونێکی لە زۆر ئەم باشە. سەمونی سیلیۆمە لەگەڵ هەمبەرگرەکەیا تام و چێژێکی تایبەتی هەیە. زۆر باشە. زۆر زۆر تایبەتترە. ئینجا لەم سەوزەواتانە چی بۆ زیاد ئەکەی؟ بۆ سەوزەواتەکە بۆ هەمبەرگرەکە کاهوو بەکار ئەهێنم، تەماتە باشە. بەکار ئەهێنم، جۆرە سۆسێکی تایبەتیش بەکار ئەهێنم کە لە شیوت دروستی ئەکەین. لە شیو. بەڵێ لە شیوت. شویت. بەڵێ لەوە دروستی ئەکەین کە تامی زۆر زۆر خۆشە لەگەڵ هەمبەرگرەکەیا دوای تاقیکەرە بزانە تامی بێگومان چۆنە. دواتر تاقیەکەمەوە بەس هەمیشە ئەڵێم ئەڵێم زۆر کاتێک کە باسی ئەم جۆرە خواردنانە ئەکەین ئەڵێن بیخۆن خواردنە با ئا خێراکان خواردنە مەخۆن. خێراکان نا بەعەکسەوە ئەم بەڕاستی خواردنە خێرایانەی ئێمە زۆر ئەڵێ زۆر بە بەڵێ خێرا کێشت زیا نا ئەکا ئەمە بەڵام وانیە وانیە. ئێمە ئیشتراکمان هەیە لە مانگەکە شەش کیلۆ حەوت کیلۆ دابەزیوە ئیشتراکمان هەیە هاتۆتەوە توێتی برا گیان قەت کیتۆ ناکەم زۆر زۆر دابەزیوم جسمی ئەونە دابەزیوە گەشتۆتە کێشی خۆی ئێستا زۆر ئەمانەشی جار خواردووە. زۆر جار بۆ نمونە من خەڵکم بینیوە کە بەڵێ. ئەچێتە بە بڵێن ڕێستۆرانتێک کە نان ئەخوا جاری وایە دوو بۆ سێ کەباب ئەخوا خاتوو بەڵێ جوان بەس بەڵێ. ئەڵێ با نانی پێوە نەخۆم بەڵێ. ئەمە لەوانەیە کێشم دابەزێنێت ئا نا نا ئەوە ڕاستە شتی وا نا هەیە؟ ئەزانی چۆنە ئەبێ گوێ لە مەعیدەی خۆت بگری نابێ زیاخۆری بکەیت لە لە هەموو شتێکا بۆ؟ من ئەوەی بیستوومە بە تەجروبەی خۆم ئەگەر زیا خۆری لە گۆشتا بکەی کێشە دانابەزێ چونکە وەک بیستوومە ئەڵێن شە پڕۆتینی زۆر ئەگۆڕێ بۆ شەکر لەبەر ئەوە نابێ زیا خۆری لە گۆشتەکەشا بکەی قەیچێکە دوو کەباب بخۆ دوو کەباب بخۆ قاپێ زەڵاتەش بخۆ لەگەڵیا قاپێ زەڵاتەی لەگەڵا بخۆ ئەگەر شلەکە سەوزەوات بوو قاپێ شەش ئەگەر دڵنیا بووی لە ڕۆنەکەی لە ڕۆنەکەی. قاپێ شلەشی لەگەڵا بخۆ قاپێ ئاوی گۆشت بخۆ هیچ کێشەت بۆ دروست ناکات. کەواتە ئەوەی کە خاتوو جوان زۆر ئاماژەی پێکات و گرنگە لە keto یا گرنگیدانە بە جۆری ڕۆنەکە. ڕۆن زۆر موشکیلەیە. ڕۆنەکە زۆر بەڵێ. گرنگە لەم بابەتەیا و بەو هیوایەم کە هەموو لایەک تەندروست باش بن و ئەمڕۆ توانیبێتمان کۆمەڵێک زانیاریش بەین بە بینەرەکانمان بۆ تەبعەن. ئەوەی کە بتوانن هەم کێشیان دابەزێنن یاخود تەندروست بن و لەو کێشەش کە هەیانە بمێننەوە و بەڵێ زیاد بەڵێ نەکەن بەڵێ وەنیە؟ بەڵێ ئەوە خۆی بەڕاستی سابت کردنی کێش زۆر زۆر موشکیلەیە کە کەسی وایە زۆر قەڵەوە دائەبەزێ زۆر بە باشی لەپڕ ئەچێتەوە سەر خواردنەکانی خۆی ئێ خێرا کێشی دا بەرزەبێتەوە خراپتریش جسمی بۆ خراپتر ئەڕوا عاسیتر ئەبێ چەوریەکانی. باشە خاتوو جوان لێرە یەک بابەتی تریش هەیە بەڵێ. بۆ نمونە من زۆر کەسم بینیوە خۆی ئەچێت دووگ ئەکڕێت لە ماڵەوە ئەڵێ من keto ئەکەم بەڵێ. و خواردنەکان لە ماڵەوە بە دووگ سوورەکاتەوە و یاخود خۆی بۆ کۆمەڵێک و خواردنانەی کە ئیتر خۆی زۆر باشە ڕۆژانەیە زۆر زۆر بەکاری هێنێ باشە ئەمە چۆنە؟ زۆر زۆر باشە باشە ئەوە؟ بەس زۆر نەیخوا بۆی لەبەر چاوی نەکەوێ محاولە کە هەفتەی دوو سێ جار دووگەکە بخوا بۆی کە ئەوەی لەبەر چاو نەکەوێ بە دایمی بیخوا چونکە دووگ زۆر یانی بە جدی ڕۆنێکی زۆر زۆر باشە. باشە ئەگەر ڕێژەکەی زۆر بوو بۆ سوورکردنەوەی شتێک گرفت دروست نا نابێت؟ گرفت دروست ناکات چونکە ئەو کەسە جسمی لەسەر ڕۆنە ئنجا ئەگەر fasting ا وەکو پێم وتی ئەساسیاتی keto لە یانی هەبێ هیچ یانی بە کەوچکیش ڕۆن خۆ کێشە بۆ دروست ناکات تۆ حەڤە 18 سەعات دوای ئەوە توانی شت نەخۆی وزەیەکی باش و تاقێکی باشیشت هەیە ئەوە جسمت سەرفیەکا بەس کاتێ کێشەیە کە تۆ هەر سێ ژەمەکە بخۆیت و هەر سێ ژەم چەوری بخۆی ئەوە کێشەیە وەرزش باشە نەکەیت. جگە لە ئەڤۆگاتۆ و هەروەها شلک بە بەڵێ شێوەیەکی زۆر کەم و بەڵێ هەروەها گێلاسی دوو سێ گێلاسی دەنک دوو ئەویش سێ زۆر دەنک نابی لە بەڵێ. ڕۆژەکان لە هەفتەیەکا ئەوە. نا بڵێی گێلاسەکە ئەتوانی هەفتەی یەک جار بیخۆ ئەونە حەزت بڕوا بەس بڵێی بۆ شلکەکە ئەتوانیت بۆ نمونە کەواتە ڕۆژ نا ڕۆژێ لێی بخۆی هیچ کێشەت بۆ دروست ناکا ئەویش هەموو ڕۆژێ نەیخۆی باشە. لەگەڵ keto یا ئاو خواردنەوە تا چەند ئەبێ گرنگە؟ زۆر زۆر بیخۆیتەوە یەکێ لەو سەمونانەی ئێمە سەمونی psyllium وات لێکا ئاو زۆر بخۆیتەوە. ئاو زۆر بخۆیتەوە. بەڵێ زۆر زۆر ئاو خۆیتەوە زۆر زەرورە وەک ئاو ئەڵێن زۆر ئاو بخۆیتەوە. کێشە. بەڵێ ئاو کێشە تۆ ئەبێ لە keto یا لە سەرەتاوە نا ئەگەر یەکێ زەختی هەبێ کە زەختەکەی کۆنتڕۆڵ بوو ئەبێ خواردن تۆزێک سوێر بخوا لەبەرئەوەی ئاوی زۆر لێ ئەڕوات یانی بە جدی ئاوێکی زۆر زۆر دانێ ئەبێ خواردنەکانی کەمێ سوێر بێ. باشە لەم بابەتانە بێگومان یەکێکی تر لەو شتانەی کە لە لەشی ئێمە کەمەکات بە تایبەتیش لە کاتی وەک ئەڵێن ڕۆژوو گرتنە خوێیە خوێ وایە چۆن تاویزیە ماینەوە لە کاتی ئەها من keto یە؟ یەکەم جار وتم ئەساسیاتی keto بەیانیان کە هەڵەسیت سرکەی سرکەی سێو سێو کەمێ خوێی هیمالایی تێکە و بیخۆ ئەوەی تر تۆ چەند سرکەکە بکەینە ناو ئاوەکەوە بەڵێ بەڵام یەک کەوچک یەک هی کەوچک وایە بۆ لای ئێمە ئەڵێ مەعیدەم ئێشە قەت سرکە ناخۆم بابە چۆن خواردووتە وەڵا نیو پیاڵە بە برسێتی خواردوو ئێوە مەعیدەت کونەکە ڕاستە ئەبێ تۆ خراپیشە پەرداخێکی بۆ نمونە پەرداخێکی ئەوەنە یەک کەوچکی چێشتی تێکەی لەگەڵ خوێیا تێکی بەیت و بەیانی بیخۆی هەم توالێتت باش ئەکا هەم مەزاجت باش ئەکا هەم سەرگێژ خواردنت نابێ هەمیش زۆر بەعزێ خۆش. مەعادن هەیە لە جسما ئەوە پڕی ئەکاتەوە. شێف پەنیرە بینم بە دەستەوە. بەڵێ پەنیر هەموو پەنیرە گونجاوە بۆ keto هەموو ئێمە پەنیرێک. ئەتوانین هەموو بەس پەنیرێک ئەو بەکار ڕۆنانەی بهێنین. تیا نەبێت ئەبێ سەیری کەیت ئەو باشە ڕۆنانەی تیا نەبێت. باشە ئەم زانیاریانە چۆن وەرگرین بۆ ئەم بابەتە بێ بچین پرسیار بکەین وەنیە کە شتە کڕین بۆ یاخود بابەتی پەنیرەکە بۆ مەبەستت؟ بابەتی پەنیر و بەڵێ بەڵێ توانی پرسیار کەی ئەشتوانی سەیری خۆت سەیری پەنیرەکە کەی بکە بە بزانە. سەیرکردن توانیت. زۆر باشە هەر وەکو هەر وەکو هەمبەرگرێکی هەمبەرگرێکی ئاساییە ئاساییە بەڵێ خۆت ئەزانی ئێستا هەمبەرگر پیشانی بەبێ پەنیر بینەرانیشمان یەین تام نایە. بێگومان ڕاستە ئینجا هەر ڕێک چیزبەرگریشە تەبعەن بەڵێ. ئەتوانین لە دەرەوە بیخۆین بەڕاستی زۆر بابەتی تر هەیە کە ئێمە زۆر جار هەیە ئەترسین بەڵێ. بەڵام وا دیارە بەو شێوەیەش نییە ئینجا نهێنی سۆسەکەتمان پێڵێ شێویان پێمان ناڵێ نهێنی سۆسەکە و سڕی keto یە بەزانە سەرەتایەکم پێوتی کە لە شویتەکە زۆر باشە شویتی تێکردەوە بەڵێ. بەڵام بینەرانی ئێمە ئێمە بەخوا نەک نازانم تەنها ئەوانی تر سۆسێک چییە ببورە نەک تەنها سۆسێک چەند جۆرێکی سۆسی چەند جۆرێ تایبەتمان دروستەکەی هەیە بەڵام تایبەتان خۆمان هەیە. ئەمڕۆ ئەمەیانمان هێنا بۆ پێشکەشکردن. لەبەر ئەوەی کە بەس بەعزێ لە پیاز سۆسەکان نابینم شێف ناتوانی بیخۆی. ڕاستە پیازت بەکار بێگومان نەهێنابووی. پیازت بەکار بەڵێ. نەهێنابووی بەڵام لە دەستپێکیش وتت کە ئەبێ ڕێژەیەکی کەم بێت ئەو بۆ فایتاکەم بوو. بۆ بەڵێ. فایتاکە بۆچی شێف هەر لەبەر تام و بۆنەکەیەتی یاخود ئەویش بۆ keto؟ وەکوو تام و بۆنەکەی وەکوو کاربۆهیدراتی گونجاندنی هەیە. لەگەڵ سەموونەکەی کاربۆهیدراتی ئاوا هەیە. کاربۆهیدراتی خۆشترە. هەیە بەڵێ. بەم شێوازە خۆشترە. زۆر باشە. هاوکارانیش مەڵێن دەروون بەشمان بێڵیتەوە بێگومان هەمووی هەمووی ناخۆم بەڵام تام یەکەم زام کە چۆنە و خاتو جوانیش بەڕاستی ئەوەنە وەسفی کرد کە هیچ کێشمان زیاد ناکا بۆیە بێگومان من ئەڵێم ئەڵێم keto باشترین شێف ئەگەر هەمبەرگرەکەم بیتێ ڕجیمە کە لەسەری بمێنیتەوە باشترین ڕجیمە دیارە سەیری بینەران گەرم بوو ئا هەر ئەو هەمبەرگرە هەر ئەو هەمبەرگرەیە کە ئێمە ڕۆژانە ئەیبینین و لە fast food ەکانیش بەڕاستی ئەخورێت بەڵام ئەتوانین بەم شێوەیە ئامادەی کەی سەحی و هیچیش موشکیلەت بۆ دروست ناکا و هیچیش کێشت زیا ناکا ئیسفادەشت پێ ئەگەیەنێ ڕاستە چونکە ئەلیافێکی زۆر باشی تیایە بۆ ڕیخۆڵە شێوەیەکی زۆر جوانیشی بەڵێ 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 ئینجا ئەمەی پرسیاری ئەوەش کەم بۆ نانی بەیانی زیاتر بێجگە لەم بابەتانەی کە ئێمە وتمان بێگومان کاربۆهیدرێتیان تیا نییە لە پەنیر و ماست و ئەم بابەتانە چی ئەتوانن و کەسانی کە keto ئەکەن بە تایبەت ئەوانەی keto ئەکەن ئەتوانن سەرتوێژی ماست بخۆن چونکە چەورە ئەبێت چەورە دایمە ئەوە لە بەرچاو بگری چەوری بەکاربێنی بۆ تۆ جسمی تۆ کاربۆهیدراتت لێ مەنع کردووە ڕاستە سەر چەوری ئەبێت چەوری بەشی ئەوە بخۆیت کە جسمت سەرفیکە تکا سەر توێژی ماست بخۆ ماستەکەی مەخۆ قەیماغ بخۆ شێف ئەوەنە جوانی ژێرانە زانێتەوە خاتو جوانە چاوم لەسەر خواردنەکانێتی هێلکەڕۆنێک بخۆ توانی هێلکەڕۆن بخۆی بەڵام هەچیەک تۆ ئەی خۆی محاولە کە قاپێ زەڵاتەی ڕەنگاوڕەنگ بە زۆری سەوز کاتەوە زەیتی زەیتونیشی پێوە بکە زۆر باشە هەچ خواردنێک لەم keto یانە ئەخۆیت قاپێ زەڵاتی لەگەڵا بخۆ زۆر باشە یەک شتی تریش ئەمەوێ بە بینەرانی بڵێم بەڕاستی زۆر زۆر گرنگە خەڵک ئەوە نایخوا قژی ئەڕوتێتەوە نایخوات بڵێی بەعزێ مەشاکیلی دەموچاوی بۆ دروست ئەبێ ئاوی گۆشتە ڕۆژانە زەرورە ئاوی گۆشت پەرداخێک بخۆیتەوە نە پێستت تێگەچێ نە قژت ئەڕوتێتەوە کۆلاجینێکی باشە بۆ جومگەکانیشمان ڕۆژانە بیخۆیت هەموو کەسێک هەموو کەسێک ئەتوانێ لەبری سوپەکەی کە گۆشتی کوڵان یەک پەرداخ لە ئاوی گۆشتەکە بخواتەوە. ئەم زانیاریە خۆت تەجروبەت کردوە؟ تەجروبەی خۆمە من پێم وتی لێکەم و تەجروبەی خۆمە پێنج ساڵە من تەجروبەم لەگەڵ ئەوە بەڵام تەجروبەی غەڵەت نا من لە سایتەکان وەرم گرتووە کتێب ئەخوێنمەوە متاڵعە ئەکەم دکتۆرە بەڕێزەکان زۆر زۆر گوێیان لێ ئەگرم لەبەری ڕێگە ڕاستەکە هەڵبژێرم. زۆر باشە ئینجا ئەمەوێ پرسیاری ئەو شەربەتە بکەم زۆر جار بینیومە کە خەیار بۆ نمونە لیمۆ، کەرەوز، ڕاستە و هەندێک جارێ هەندێک بابەتی ترشی لەگەڵ زیا ئەکەن کە ڕۆژانە ئێمە ئەم شەربەتە گرنگە بۆ ئێمە شێف ئەمە چۆن دروستەکەی و بۆچی باشە و زیاتر کێ گرنگە ئاماژە بە شتێکی زۆر جوان نا خەیار خەیار ئێمە لە keto یا خەیار بەکار ناهێنین ئەگەر بەکاریشی بێنین زۆر زۆر کەمتر یانی ئەتوانم بڵێم لە خەیارێک ڕوبعێ وەرەگرین. زۆر باشە. ناتوانی بۆ نە نیو خەیاریش توێکڵەکەی ئەگەر توێکڵەکەی لێ کەیتەوە ئەتوانی خەیارێکیش بەڵام شەو ڕۆژی تۆ خەیارێ بەکار بێنە. زۆر باشە ئینجا شێف پێمان بڵێ ئەم ئەم شەربەتی دەستی تۆ چیە ئەمڕۆ؟ بەکارێن عادەتەن خەیارە بە یەکسەری بخورێ بخورێ ڕاستە نابێت بۆ نمونە مدەیەکی بەسەرا بچێت 24 کاژمێری بەسەرا بچێت چونکە بۆگەنی ئەبێ ئەبێت تۆ کاتێک کە دروستی ئەکەیت دواتر بخورێتەوە یەکسەر بەڵام ئەم پێکهاتەیە کە ئێستا من دروستی ئەکەم تۆ توانی بۆ ماوەی هەفتەیە لەناو سەلاجەیا دایبنێی بێ ئەوەی هیچ شتێکشی لێ بێ ئەمە تۆ ئێستا ئێمە دوای نان خواردن ئەیخۆین بەڵام تۆ توانی ئەم خواردنەوەیە لە بەیانیانا بخۆی کە ئەتوانین بیخەینە قاڵبی کلۆرۆفیلەوە سوودێکی زۆر زۆری هەیە بۆ زۆر ڕاستە بۆ پێست وەکو دیکسینێک وایە بۆ ناوەوەی سک ینی سوودەکەی وەسف ناکرێ ئینجا تامیشی زۆر زۆر خۆشە ئێمە زۆر جار هەیە ئەڵێن کەرەوزەکە تۆزێک ئەها لەوانەیە ئەها بتوانین چەند چڵێک بخۆین بەڵام ئەوەی کە تۆ یەک دەستکی گەورە کەرەوز بخۆی تۆزێک قورسە توانی ڕوونی کەیتەوە ڕاستە پێمان بڵێ لیمۆکە حلێگە لیمۆکە حلیەکە لیمۆکە حلێکە جا پێکهاتەکانمان پێ بڵێ شێف بزانین چی و چیە بۆ ئێمەش پێکهاتەکانی سەرەتا کەرەوزم تێکردووە دواتر باشە یەک لیمۆ بەکار یەک ئەهێنم لیمۆ چونکە بەکار ئاماژەم ئەهێنی پێیان من ناتوانین زۆر زۆر لیمۆ بخۆین چونکە ئەویش نیزبەی شەکری تیایە ئێستا ئەم لیمۆیە قەبارەی بچووکە بۆیە من بەکاری ئەهێنم زۆر گونجاوە باشە من یەک لیمۆ بەکار ئەهێنم بۆ ناوی توێکڵەکەش بەکارێنی بەڵێ بە توێکڵەوە بە تەبعەن توێکڵەوە سوودەکەی زیاتر ئەبێ زیاد ڕاستە ئاڵەتی ڕەش بەکارێنم ئەمە ئاڵەتی لێرە شتێکی ڕەشیش جیاوازە و بەلای بینەرانیشەوە شتێکی زۆر زۆر جیاوازە لای بۆ ئاڵەتی ڕەش چۆن ئەبێ بۆ ناو شەربەت بەڵام یەکەم جارە سوودێکی زۆر بیبیستم. زۆری هەیە تاقە و ئینرجیەکی زۆر زۆر باشت ئەیاتێت و سوودێکی زۆر زۆری هەیە بۆ ڕیخۆڵە و بۆ ناو سکی ئینسان. زۆر باشە ئینجا چیتر پێکهاتەکان ئەگەر پێمان بڵێی هەر ئەم دوانەیە یاخود نا پێکهاتەی تریش ئەڤۆگادۆش زیادەی بەکارهێنم ئەڤۆگادۆش ئەڤۆگادۆش بەکارهێنی بەکارهێنم ئەمە ئاڤۆگادۆکەیە زۆر باشە هەستەکەم keto هەندێک لەو خواردنانی کە ئێمە ڕۆژانە لەسەری ڕاهاتوین هەر هەمان شتە بەڵام بابەتەکان ئیتر ئەچێت بەلایانی تەندروستی و لایانی ئەوەی کە وەنە تۆ زیاتر سوود وەرگری وەنیە زین چۆنە ئینسان ئەبێ بگاتە قەناعەتێ ئەبێ بزانێ جسمی چی پێویستە. گوێ لە جسمی گرێ ینی بەڕاستی نەڵێ من حەزم لەوەیە حەزم لەوەیە جسمت تۆ پێویستی بە پڕۆتینە پێویستی بە بەڕاستی چەوریە پێویستی بە تاقەیەکی باشە ئەو خواردانە هەڵبژێرین کە جسممان پێویستی پێیەتی. جا با من وردە وردە ئەم پەرداخانە لەبەر دەستی شێفیش کەم کەمەوە لێرە دایانێم شێف ئەگەر پێویستە پێی بوو اینجا پێمان بڵێ شەربەتەکە چی تری بۆ زیاکەی دەست خۆش خاتوو شەربەتەکە خوێشی بۆ ئیزافاکەین خوێشی کەمێک خوێشی تێکەین ئاسایی لەبەر خاوی کەرەوزەکەیە زۆر باشە جا ئەمانەش وردە وردە لابم بۆی خواردنەکانمان بۆ بێنیت خواردنەکانمان زەڵاتەیەکشمان ماوە زەڵاتەیەکشمان ماوە کاتی پرۆگرام بەشێوە بێگومان بەشەکات زۆر باشە من ویستم لێرە محەلەبیکی جیاوازیش دروست کەم باشە ئەمڕۆ هەستەکەم بۆ نمونە هەر وەکو بانگێشتکردنێک و داوەتێکە چکە خواردنەکان یەکەم جار خواردنێکە خۆی دواتر شیرینی خۆی دواتر میوان خۆی بەڵام هەمووشیان بەشێکی تەندروست بۆچی ئێمە ئەمانە پیشان ئەین یانی کەس نییە ئەوە بخوا ئەوە بخوا ئەوە بخوا بەس ڕاستە. ئەتوانین ئەمانە دروست کەین ڕۆژانە تۆ یانی بەرگر بخۆیت ئەتوانی دروستی دەست کەی خۆش. ئەتوانی کێک دروست کەی بیخۆی ئەتوانی قاقلاوە بخۆیت ئەمە ئەمە بۆ یانی بەڕاستی پیشانی بینەرانین کە ئەم خواردنانە ئەتوانی لە keto یا ئاوا دروستی کەیت و بیخۆیت باشە محەلەبی ئەتوانی دروست کەی ئەتوانی زۆر باقلا یانی چاکە. هەموو شتێکی تیایە. شێف ئەگەر بتەوێت من یارمەتیت ئەیەم بۆ شەربەتەکە چونکە بۆی زەڵاتەکەش کاتی پرۆگرام ئەوەنەی نەماوە سوپیش ئامادە کردووە دەست خۆش زەڵاتەکە چی تێیەکەی شێف؟ زەڵاتەکە سەوزەکان بەکارێنم تەماتە و لیمۆ ئەڤۆگادۆ شیوت نەعنا بەکارێنم زۆر باشە فەرموو کەماوە تەنیا ئەمەیە باشە ئاڵەتی کەمێک تێکەین ئاڵەتی ڕەش زۆر نا خوێکەش بە هەمان شێوە لەگەڵ کەمێک خوێیە زۆر چاکە ئەمە پێکهاتەکەیەتی دەست خۆش ئینجا ئاوی تێکەیت تەبعەن یاخود تەبعەن بەبێ ئاو نابێ ڕاستە بەس جا یەک با من ئاوێکی وردە ترمان وردە هەیە. یارمەتیت بەم بۆ ئەوەی سەر ئاوێکی تر؟ یەک مێزەکە ئاوی ترمان هەیە زۆر باشە ئاوێکی تریشێ پێویستەوە نییە بەڵێ زۆر باشە گەر هاوکارانم یارمەتیمان بن ئاوێکی ترمان بۆ بێنن زۆر باشە بۆ شێمە سوپێکی خۆشە بێ ئەوەی برنجی تیاابێ بێ ئەوەی هیچ فەرموخاتوانگە سوپێکی خۆشی شەو ینی تەندروستی شەو هیچ شتێکی شێوازەکەشی زۆر جوان هەر بەو شێوازەشە کە ئێمە دروستێکین دیارە کرێم تەبخەکە هەر هەمان شتە دەوری خۆی بینێ هەم چەوری جسمیشت کافی ئەکات و هەمیش تامێکی خۆشی هەیە. فاهیتاکەش هەر هەمان شێوەیە ئێمە کە لە دەرەوە لە ماڵیشەوە دروستەکەین خاتوو جوان هەر هەمان شێوەیە بەڵام ئەوەی تەنها ئەتوانی تۆ بۆی کە زیاتر تێرت کا کەمێ پەنیریش کەیت بەسەریا بیکەیتە فڕنێکەوە ئەوە پەنیرەکە کێشەی نییە. نا هیچ کێشەیەکی نییە من زۆربەی کات بۆی کە زیاتر تێرم کا حەڤە سەعاتە هیچم نەخواردووە ئەوە کەم پەنیریشی تێکەم و ئەیکەمە فڕنەکەوە. بابەتێک زۆر زۆر گوێمان لێ بێ لێرە و لەوێ ئەویش ئەڵێن بڵێین سوتانەوە هین سوتاندنی چەوریە بە چەوری بەڵێ بەڵێ ئەمە بەڵێ خۆی بەڵێ عەمەلیەکە بەم بەڵێ شێوەیەیە؟ کە تۆ کاربۆهیدرات ناخۆی چەوریەکی زۆر ئەخۆی ئەو چەوریە تاقەیەکی جسمی زۆرت تێوێ ڕاستە. یانی بە جدی وەختی وا سفرە داخرێ تۆ کاتی ژەمە کەچی هیچ برسیت نییە لەبەرئەوەی کە ئەو خواردنە ئەمێنێتەوە خۆی کاربۆهیدرات خواردن ئەزمەکە لەبەر ئەوە چەوریەکە هەموو ئەو چەوریە ئەتوێنێتەوە کە لە جسمتایە خواردنی خۆشیشە خۆی تو داشەبەزی. ئینجا ئێستا لەوانەیە بینەرانمان بپرسن خاتوو جوان خۆی ماشەڵا سی کیلۆی داگرتووە بە بەڵێ keto بەڵام ئێستا چی ئەخوا؟ ئێستا من گەیشتومەتە ئەو کێشەی کە یانی موشکیلەم نییە دابەزم هەموو شتەکان ئەخۆم هەموو شتێک هەموو شتێک ئەخۆم بەڵام لە هەفتەیەکا سێ ڕۆژ بۆ چوار ڕۆژ fasting ئەکەم ڕۆژی زانستی ئەکەم حەفە بۆ 18 ساعت وەختی وایە بۆ 20 ساعت 21 ساعت هیچ ناخۆم ئەو خواردنەی ئەمەوێ لە ماوەی سێ چوار ساعتا چیم حەز لێ بێ ئەیخۆم بەیانی هەڵەسم چی ئەخۆی سرکەیەکی زیاتر سێو لە ئەخۆم. ماوەی ئەو چەند کاتژمێرە ئەوە خواردنەکان؟ سرکەیەکی سێو ئەخۆم بەیانی پێش ئەوەی بچمە سەر ئیشەکەم باشە. دوایی ئەچمە سەر ئیشەکەم قاوەیەک ئەخۆم قاوەیەکی تاڵ ئەخۆم قاوە و ئیتر چاش ئاساییە بۆ ئەم ئاساییە بەڵێ بابەتە. بەڵێ بەڵێ قاوەیەک ئەخۆم ئیتر ئاو ئەخۆم و هەتا دەوری سەعات یەک ئەگەر نان بخۆم ئەیخۆم نەشی خۆم هەم قاوەیەکی کە یا چا چای ئەعشاب ئەوانە زۆر زۆر ئەخۆم چایەکی ئەعشاب ئەخۆم هەتا ئێوارە دەوری سەعات پێنج و ئەوانە ئیتر چیم بوێ لەو کاتە لە پێنج ئەچم کە ئەچمە ماڵەوە ئەیخۆم هەتا دەوری نۆی شەو ئیتر هیچ ناخۆم و هەتا ئاوا. کەواتە بۆ ئیتر ئەو ئەوە چەند زۆر ڕۆژەی کە باشە. ئەتەوێت خۆت fasting ەکە بەڵێ بکەی بەڵێ بەڵێ بۆی ئاوا کە کێشت بە بڵێین بەڵێ ڕێک من بێ. جاران ڕۆژی دوو ژەم ئەخوا ئێستا یەک ژەم ئەیخۆم برسیشم نییە زۆر تاقێکی باشیشمان هەیە بەس شتێکم بیر نەچێ من بازێ شت هەیە لە keto یا کە بتەوێ تاقەت باش بێ دوو سێ شت هەیە ئەبێ دایمە هەت بێ بۆ نمونە MCT oil زەیتێکە ئەوە تاقێکی باش تیاتێ توانی کەوچکێکی لێ بخۆی زۆر زۆر باشە بۆ زاکیرە باشە بۆ چەوری خوێن باشە نایەڵێ چەوری بمێت لەگەڵ چای matcha. ئەو چای ماچایەش زۆر باشە. 500 جار ئەوەنەی چای سەوز باشە بۆ سوودی هەیە جسمت بەڵێ. جا لە شێفم نەپرسی بزانم خواردنەکانی خۆی چۆنن ڕۆژانە ئەمە بۆ خواردنەکانی خۆم خواردنە خۆشە دروستەکان بزانم خۆم خۆی خواردنی خواردنەکانی کیتۆیی چۆنە ناخۆم بەڵام گرنگیەکی زۆر ئێم بە خواردنە تەندروستەکان بۆ نمونە تەندروستەکان ئێستا نانەکانی keto بە عامەم لە هەموو بابەتی نانەکان خۆم ئەیخۆم خۆتەی خۆی بەڵێ لەبەرەوەی هەم تامی خۆشە هەم سوودشی زۆرە چیتر شێف وەکو خواردن وەکو خواردن ناڵم ئەوەی تەندروست بێت من ئەیخۆم تەنها باشە ئەوەیە زۆر کیتۆیی نیم. زیاتر خۆت ناچی بەلای کام خواردنانەیە؟ خۆم زیاتر حەزم لە باینجان نییە. وەکو خاتوو جوان ئاماژەی پێکرد بابەتێکی گرنگیشە لە ناو keto وە تەبعەن نییە؟ ئەرە وەڵا بەس وەکو خۆم حەزم لێی نییە. حەزت لێی نییە. حەزم لێی نییە گینا وەکو خواردن زۆر زۆر حەزم بە خواردنی کوردەواری باشە خۆمانە. ئەو کەسانەی کە زیاتر بۆ نموونە داوات لێکەن کە خواردنیان بۆ ئامادە بکەیت و بەڵێ. بە تایبەتیش بۆ کەسانی کە کێشیان زۆرە ئەویانەوێ کێشیان داببەزێنن تۆ خۆت وەکو شێف چۆن ڕێنماییان ئەکەی؟ سەرەتا بۆ کەسێک کە keto بکا قورسە بەلایەوە یەکسەر یەها واز لە هەنێ خواردن هەیە بیهێنێ بەس تۆ ئەگەر بتەوێت کێشت دابەزێ ینی پێویستە خۆڕاگر بیت و دەست پێ بکەیت هەنگاوێکی قورسە لە سەرەتاوە بەڵام کە ڕاهاتی لەگەڵ خواردنەکانە بەس بە جدی خواردنەکانی keto ش زۆر زۆر تایبەتن ینی تاموچێژێکی تایبەتی هەیە شێفێکیش بۆت دروست کا بخوا ئەی تەبعەن ئەوبزانم ئەوە هەموومان دووجار ئەچینە سەر ئەو دووجار ئەو خۆشتر ڕێگەیەوە نییە؟ تەبعەن. پیتزایەکی زۆر خۆشیش دروست ئەکا. ئەوە ویستم پرسیاری ئەوە بکەم زۆر وەسفی پیتزاکەیان بەڵێ. کرد جا پیتزاکە بزانین چی تیایە و چۆن دروستێتی و با بڵێین ئارد و هینەکەی لە چییە؟ پیتزاکە کە ئێمە دروستێکەین ئاردەکەی ئاردی بەیان بەکارهێنین بۆ ئاردی پێکهاتەی بەیان باشە. پیتزاکە بەڵێ بەشی سەرەوەی حەشۆکەشی سۆسێکی بۆ دروستەکەین هەر ئاسایی لە تەماتە دروستیەکەین داو دەرمانێکی ئاسایی بۆ بەکارئەهێنین و سنگی مریشک و قیمە و زەیتون و بیبەریش بەکارئەهێنین لە پێکهاتەی زەڵا هیناکەیا پیتزاکەیا. زۆر باشە کەوایە ئەتوانین کە هەموو ئەو خواردنانەی هەیە بیخۆین بەڵام بە شێوازێکی زۆر باش زەڵاتەکەش هەر ئەم پێکهاتانەیە وەنیە؟ جا keto ی خۆشە ئەڵێ زۆر بخۆ و تەندروست بخۆ. تەندروست بخۆ ڕاستە. زۆر بخۆ و تەندروست بخۆ. کەواتە ئەوەی ئەیبینم بینەران لێرە کاهومان هەیە تەماتەمان هەیە بیبەری ئەلوانمان هەیە و زەیتونیشمان هەیە وەنیە شێف تەواو هەرم پێکهاتەکانێتی؟ پێکهاتەکانێتی و لەوانەش ئەم لەولایەکی تیا فریانەکە و بڕۆکلی تێنەکرد ئەڤۆکادۆی تێنەکرد زۆر نانا باشە تێیەکەم ئەو وردە وردە ویستم لێرە لۆت دروست وردە ئەوە نەبێ. کاتی سەوزەکانیش پرۆگرام ئەبێ بەرەو زەڵاتەی کۆتاییە زەڵاتەی keto ئەبێ سەوز کاتەوە بەڵێ ئەبێ سەوز بەڵێ کاتەوە سەوز کاتەوە زۆر باشە کەوایە ئەگەر زەیتونەکەی ئێمە بۆ ڕەشکەین نابێ؟ ئابێ بۆ بۆ نابێ نا ئێمە زۆر کات مشتەریمان هاتووە keto ی نەکردووە با بڵێین هاوڕێکەی keto ی کردووە خواردنی خواردووە بەڵێ هەرەونە بۆن و بەرامی خواردنەکە چووە بەسەر ئێستا یەکسەر وەکو ئێستای وتویەتی من بەڵێ یەکسەر وتویەتی ئا پیتزایەکیش بۆ من بێنە یانی ئەونە بۆن و بەرامەکەی ڕاستە بەلاوە خۆش بووە کە تامیشی کردووە بزەبت تامەکەشی وا بووە. شێف ئینجا هەر بڵین ئەو بابەتانەت ماوە بەس حەز پێم خۆشە کە قاپێکم بەیتێ لەگەڵ کەوشکێکە سەرچاو. بە ئەرک نەبێ بۆی من لێرە وردە وردە تامی خواردنەکە بکەم زۆر باش. بزانم کە چۆنە بێگومان جوانخانیش ئەبێ خۆشی تامی کە ئەمڕۆ لە فاستینا نی وەنیە؟ تەواو کاتی هیچ فاستینیش کێشەیەکی تەواو نییە بووە. زۆر باشە هەر چەتاڵ و هەموو بابەتەکان لە ئێمە ئەمڕۆ دەعوەتی شێف عەلین وەنیە؟ بەڵێ. هەموو خۆمان دەست خۆش شێف گیان دەعوەتی من و سپاس بەڵام لە بۆ تۆ کەناڵە جوانەکەیەوە. سپاس دەستان بۆ تۆ خۆش بێ بێگومان وەڵا. ماڵی هەمووانە خاتوو جوان کەوچکەکە بەرە تۆش کامیان بخۆم بەڕای تۆ؟ وەڵا هەمووی خۆشە. هەمووی خۆشە؟ حەزم لە سوپەکەیە جارێ. حەزت لە سوپەکە ئینجا با من ئەمە لێرە دانێم با تامی من بەخوا هەرچەند فاهیتاکە سەیرەکەم بخۆ. فاهیتاکە زۆر زۆر تایبەتە جا بزانم چۆنە ئایا بزانم دووبارەی کەمەوە یاخود نا. دە بزانێ. سوپەکەشی خۆشە. هەر ئەو فاهیتایە کە لە ماڵەوە دروست بەڵێ ئەکرێت بەس ئەوەیە هیچ بە فەرقێکی شێوازی نییە سەحی شێوازی دروستی ئەکەیت. تەندروستە. بەڵێ بەڵێ. ئەمەش سوپەکەمان بوو بەڵێ بێگومان کەوچکت بۆ بێنم با کەوچکێکت بۆ بێنم. وەڵا با تامی ئەویش بکەم بزانم چییە شێف زۆر وەسفی کرد هی زەڵاتەکەش بێگومان دەست خۆش خاتوو جوان گیان. زۆر سپاس. میوانداریەکەتان زۆر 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 سپاس بۆ دەستی ئێوە. ئێوەش خۆش بێ. پڕ خواردنەوە وەڵایی وابزانم کێشە کەوچکی نییە لێ نییە. بزانم بەمە تامیەکەم. عەفو جوان خان. دەست خۆش. ئەم شەربەتی سەوزەیە زۆر کەس حەزەکات زۆر زۆر تایبەتە خەڵتەی سوپەکە. نەبێت ئەمە ئەتوانێ بیپاڵێوێت بیپاڵێوێت بەڵێ. ڕاستە. ئەگەر هەڵی گرێ بۆ بەیانی و لە سەلاجە داینێ توانێ بیپاڵێوێ ئەنجا بێگومان ئازیزانی ئێمە ئەو بڵێین زەڵاتەیە هەموو ئەو پێکهاتانەیە کە ئێمە ڕۆژانە ئەیخۆین و هەموو ئەم بابەتانەی تشکە وەکو ئاماژەمان پێکرد هەر خواردنی ئاسایی ڕۆژانەی ئێمەن بەڵام ئەتوانن بە شێوەیەکی تەندروست هەم بۆی تەندروستێکی باشمان هەبێت و هەم بۆ ئەو کەسانەش کە ئەتوانن کێشیانی پێداببەزێنن. شێف گیان زۆر زۆر سوپاس بۆ تۆ زۆر بەڕێزی سوپاس زۆر بۆ ئەو سوپاس بۆ خواردنە ئێوە تەندروست و باشانە و نوشی گیانتان ئەو بێ مێز و میوانداریە جوانە زۆر زۆر بەڕێزی خاتوو جوان گیان سوپاس سوپاس بۆ تۆ زۆر سوپاس بۆ سوپاس بۆ تەواوی ئێوەش زانیاریەکانت زۆر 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 مەمنون خۆشحاڵ بووین سوپاس ئێمە شەرانیشین دووبارە دەستان سوپاس خۆش بۆ بێ ئێوە بەخێر بێن زۆر سوپاس زۆر مەمنون سوپاس دەستان بەڕێزی. خۆش بێ. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزێم ئێوارێمان پێشکەش کردن تا بە یەکگەیشتنەوەیەکی تر تەندروست باش بن ماڵتان راوەدان بێ و خواتان لەگەڵ بێ.